20 ساڵ بەسەر ڕووخانی ڕژێمی بەعز لەلایەن ئەمریکاوە تێدەپەڕێت. لە 20 ئاداری ساڵی 2003دا ئەمریکا پرۆسەی داگیرکردنی عێراقی دەست پێ کرد و لە 9 نیسانی هەمان ساڵدا ڕژێمی سەدام حوسێنی ڕووخان. سەرۆکی ئەو کاتی ئەمریکا جۆرج دەبلیو بوش بانگەشەیەوەی دەکرد عێراق چەکی کۆکوژی هەیە و مەترسی هەیە ئەو چەکانە بە ڕێکخراوە تونڕەوەکان بدات. لای ساڵێک لە داگیرکردنی عێراق لیژنەی هەواڵگریان ئەنجومەنی پیرانی ئەمریکا دانی بەوەدانا بانگەشەکانی بوونی چەکی کۆکوژ لە عێراق هەڵە بوون. بەپێی ئامارەکان لە سەرەتای جەنگی عێراق 150,000 سەربازی ئەمریکی لەسەر زەوی بەشداری ئۆپراسیۆنە سەربازیەکانیان بۆ ڕووخانی بەعز کرد. هەروەها بەریتانیا 45,000 سەرباز، ئوسترالیا 2,000 سەرباز و پۆڵەنداش 194 کارمەندی هێزی تایبەتی بۆ عێراق نارد. لە هەمان کاتیشدا کۆیت ڕێگەیدا لەشکرکێشیەکە لە خاکەکەیەوە دەست پێ بکرێت. تێچووی دارایی جەنگەکە بەپێی لێکۆڵینەوەیەکی زانکۆی براونی ئەمریکی تا ساڵی 2023 کۆی تێچووەکانی ئەمریکا لە جەنگی عێراق بە زیاتر لە 2 تریلیۆن دۆلار خەمڵێنراوە. بەپێی ئامارانەشی لە ساڵی 2010 لەلایەن حکوومەتی بەریتانیاوە دەرچووە تێچووی بەشداری بەریتانیا لە شەڕی عێراقدا 14 ملیار دۆلار بووە. لە جەنگی عێراق چەند سەربازی ئەمریکی کوژران. لە نێوان مانگی ئاداری 2003 تا ئاداری 2023 4,599 سەربازی سوپای ئەمریکا کوژران. ئەو کات ژمارەی کوژراوانی کارمەندانی مەدەنی وەزارەتی بەرگری ئەمریکا گەیشتۆتە 15 کەس. هەروەها ژمارەی کوژراوانی بەڵەندەرە ئەمریکەکان گەیشتۆتە 3,669 کەس. ئەمە جگە لە ژمارەی ئەو سەربازانەی لە کاتی ئۆپراسیۆنەکاندا بریندار بوون 32,000 کەسی تێپەڕاندووە. سەبارەت بە بەریتانیا کە هاوبەشی سەرەکی واشنگتن بوو لە داگیرکاریەکەدا 179 سەربازی لە دەستداوە. ژمارەی کوژراوانی وڵاتانی دیکەی هاوپەیمانیش بە کۆی گشتی گەیشتە 139 کەس. 9 ملیۆن هاوڵاتی مەدەنی گیانیان لەدەستدا. خەمڵاندنەکان بۆ کۆی ژمارەی ئەو هاوڵاتیانەی لە جەنگی عێراقدا کوژراون جیاوازن. توێژینەوەیە کە لەلایەن پەیمانگای لێکۆڵینەوەی بەریتانیاوە لە هاوینی ساڵی 2007 ئامادەکرا بوو، ئاماژەی بەوە کردووە ژمارەی ئەو عێراقیانەی کوژراون زیاتر لە 600,000 کەس بوون. سوپای ئەمریکاش دانی بەوە داناوە کە لە نێوان مانگی یەکی ساڵی 2004 تا مانگی هەشتی 2008 نزیکەی 77,000 عێراقی کوشتووە کە نزیکەی 63,000 کەسیان هاوڵاتی مەدەنی بوون. لای خۆشیەوە گۆڤاری پزیشکی لانسێت ساڵی 2006 لێکۆڵینەوەیەکی بڵاو کردەوە کە ژمارەی ئەو عێراقیانەی لە ئەنجامی شەڕی لەسەر کارلادانی ڕژێمی بەعز گیانیان لەدەستداوە بە 654,965 کەس خەمڵاندووە. لەو ژمارەیەش 601,027 کەسیان لە ئەنجامی تونند و تیژەکانی ئەو وڵاتەوە کوژراون. ژمارەی ئاوارەبوون و دەستگیرکراوان ڕێکخراوی کۆچی نێودەوڵەتی مەزەندەی کردووە نزیکەی 1,600,000 عێراقی بەهۆی جەنگەکەوە لە ماڵ و حاڵی خۆیان لە ناوخۆی عێراق ئاوارە بوون. سەبارەت بە ژمارەی بێسەر و شوێنبوانیش ئاژانسی ڕۆیتەرز بڵاوی کردوێتەوە بە لایەنی کەمەوە 200,000 هاوڵاتی بێسەر و شوێن بوون کە نیوەی ئەو ژمارەیە لە زیندانەکانی ژێر دەسەڵاتی ئەمریکا و بەریتانیا دەستگیر کرابوون. زیانی ژینگەی جەنگی داگیرکردنی عێراق. لە جەنگی عێراق بەو پێیەی زلهێزەکان چەکی قەدەغەکراوی نێودەوڵەتیان بەکارهێناوە زیانێکی زۆر بە ژینگە و ژیان کەوت. لەوانەش دەردانی ئەو گازانەی دەبنەهۆی گەرمبوونی زەوی بەپێی خەمڵاندنی زانکۆی براونی ئەمریکی ئۆپراسیۆنە سەربازیەکانی ئەمریکا
بوونەتە هۆی دەردانی 98 بۆ 122 ملیۆن تۆن هاوتای دووەم ئۆکسیدی کاربۆن.